تورکیا گورزێکی دیکەی بەرکەوت و چوونە غەززەی لێ قەدەغە دەکرێت. شاندێکی بنەماڵەی مامۆستا کرێکار سەردانی دەزگای ستاندەر دەکەن. هێرشی هێزەکانی شەرع بۆ سەر ڕۆژاڤای کوردستان بەردەوامە، هەسەدەش هۆشداری توند دەدات. ڕۆژنامەیەکی ئیسرائیلی ڕایگەیاند، بە گوێرەی ئەو لیستەی دەستی کەوتووە لە سەرچاوەیەکی دیبلۆماسییەوە، بانگهێشتی تورکیا نەکراوە بۆ ئەو کۆنگرەیەی ئەمڕۆ فەرماندەی ناوەندی سوپای ئەمریکا رێکی دەخات بۆ گفتوگۆکردن لەبارەی هێزی سەقامگیری نێودەوڵەتی کە بڕیارە پێکبهێندرێت و لە غەززە بڵاوەی پێبکرێت. رۆژنامەکە ئەوەشی ئاشکرا کردووە، بە وتەی بەرپرسانی ئیسرائیل تورکیا لەسەر بنەمای ڤیتۆی وڵاتەکەیان لە لوتکە سەربازییەکەی دەوحە دوورخراوەتەوە کە بە سەرۆکایەتی ئەمریکا رێکدەخرێت. نوێنەرانی زیاتر لە 45 وڵات بانگهێشت کراون. بۆ ئەو کۆبوونەوەی کە بە کۆبوونەوەیەکی سەرەتایی ناو دەبرێت، چاوەڕوان ناکرێت هیچ بڕیارێکی کۆتایی تیادا بدرێت. سەرچاوەیەکی عەڕەبی نزیک لە حکوومەتی تورکیا و قەتەر ڕایگەیاندووە، دەوحە و ئەنقەرە لە ئێستادا فشار لە واشنتۆن دەکەن بۆ بانگهێشتکردنی تورکیا بۆ کۆنفرانسەکە. شاندێکی بنەماڵەی نەجمەدین فەرەجی ناسراو بە مەلا کرێکار لە شاری هەولێر سەردانی دەزگای ستاندەریان کرد و لە دیدارێکدا کە تیمی یاسایی دەزگای ستاندەر ئامادەبوو، تیشک خرایە سەر کەیسەکەی مامۆستا کرێکار کە ماوەی زیاتر لە 6 ساڵە لە وڵاتی ئیتاڵیا لە زینداندایە. هاوکات هەر لە دیدارەکەدا تیمی یاسایی دەزگای ستاندەر بەڵێنیدا لە ڕێگەی ڕێکارە یاسایی و نێودەوڵەتییەکان بەدواداچوون بۆ کەیسەکەی مامۆستا کرێکار بکات و پشتیوانی لێدەکات بۆ ئەوەی مافەکانی ناوبراو لە زیندانی ئیتاڵیا پارێزراو بێت. هێزەکانی سوریای دیموکرات هەسەدە ڕاگەیەندراوێکی لەبارەی هێرشەکانی هێزە سەربازی و چەکدارییەکانی حکوومەتی سوریا بۆ سەر ڕۆژاڤای کوردستان و بە دیاریکراوی نزیک بەنداوی تشرین بڵاوکردەوە و بەرپرسیارێتی هەر وەڵامدانەوەیەکی توندی خستە ئەستۆی دیمەشق. لە ڕاگەیەندراوەکەی هەسەدەدا هاتووە کە چەکدارانی حکوومەت بە هەموو توانایانەوە تۆپباران و بۆردومانی ناوچەکەیان کردووە و چەکی قوڕسیان لە دژی هێزەکانی هەسەدە بەکارهێناوە. هەسەدە هێرشەکانی بە زیادبوونی هەڕەشە و مەترسی ناوبردووە و بەرپرسیارێتی تەواوشی خستۆتە ئەستۆی حکوومەتی سووریا و ئاماژەی بەوە کردووە دیمەشق بەرپرسیارە لە هەر وەڵامدانەوەیەکی توندی شەرڤانان لە بەرامبەر ئەو هێرش و دەستدرێژیانەی دەکرێنە سەر ئاسایشی ڕۆژاڤا و خەڵکی سڤیل و ژێرخانی ناوچەکە.